پاشی ئەوەی کەوا ئەو حاڵەتە ڕوویدا کوڕێکی تۆمەتباری هەڵاتوو لەلایەن هێزی هێزی پۆلیسەوە دەستگیر دەکرێتن تاوەکو دوازدە تاوەکو دووی 12 بەبێ بڕیاری دادوەر لە زیندانی گرتن و گواستنەوەی هەولێر دەبی پاشەوە ئێمە و ئیجرائاتانەمان دەست پێ کرد و هەموو حاڵەت هەموو ڕێڕەوەکانی لێکۆڵینەوەمان لەگەر ئەو پەڕاوە کە لە بۆیان داڕشت بوو ئیشمان لەسەری کرد بە هەموو شێوەکانەوە بێتاوانیمان سەلماند بەڵام دادگای لێکۆڵینەوەی هەولێر هەتا ئێستا کە بڕیاری ئازادکردنی داوە و بریکاردارم قۆناغی سێیە لە کۆلیژ بەڵام بەبێ بەبێ بوونی هیچ تاوانێک بەبێ بوونی هیچ کردەوەیەکی تاوانکاری ئێستاکە لە لە زیندانی گرتن و گواستنەوەی هەولێرە تەنها لەبەر ئەوەی کەوا باوکی هەڵساوە بە کوشتنی یەک لە پۆلیسەکانی ئەو شەوەی کە ڕووبەڕوو بوویتەوە و ئەو کردارەش ئەو شەوی لەلایەن پۆلیسەوە ئەنجامدرا کردارەکە نایاساییە لەبەرئەوەی سنوورەکە سنووری بنکەی پۆلیسی ڕاستیە لە چەند مەرکەزێکەوە مدیری بەلدەی هەولێر چووە لەو شوێنە تاوەکو بڕیاری دەستگیرکردنی کەسێک جێبەجێ بکەن ئەوەش دوورە لە یاسا و بە هیچ شێوەیەک یاسا ڕێی پێ نەداوە کاتی دەستگیرکردنی هەر تاوانبارێک کات و ساتی خۆی هەیە بە یاسا بۆ دیاری کراوە بەڵام ئەوەی ئەمە دەیخینینەوە تەنها لە ڕێ برادەراتیەوە بووە مدیری بەلدەی هەولێر و چەند ئەفسەرێکی پلە باڵا و چەند پۆلیسێک بچن بۆ سەر تۆمەتبارێک کەوا تۆمەتبار هەڵبستی بە زامدانکردنی چەند پۆلیسێک و کوشتنی یەک لە پۆلیسەکان بە احتیادی خۆشی بەناوێندا بڕواتن و بەبێ ئەوەی کەس دەستگیری بکاتن دوای ئەوەی کەوا کوڕێکی تۆمەتباری هەڵات و دەکەوێتە بندەستیان و دەیگرن و و کوڕەکەش چەند ساڵێک بەر لە ئێستا لەگەڵ باوکی دایکی و باوکی جیا بوونەتەوە هیچ پەیوەندییان بە یەکەوە نماوە تەنها ئەوە نەبێت کەوا باوک و کوڕن بەڵام لە کاتی ئێستادا لە گرتن و گواستنەوەی هەولێر و پەڕاویشی بۆ کراوەتەوە لە نووسینگەی تاوانی کوشتنی هەولێر یعنی بەڕاستی من پێم سەیرە ئەنجومەنی دادوەری و مافی مرۆڤ کەی دێنە سەرخەت تو لە یەک لە یەک لەسەر دووی یازدەی 2020 تاوەکو دووی دوازدەی 2020 کەسێک بەبێ بڕیاری دادوەر بەبێ هیچ پەڕاوێکی لێکۆڵینەوە دەستگیر بکرێتن و لە گرتن و گواستنەوەی هەولێر بێ باشە بەڕێوەبەری ئەو ئەو سزنە چۆن قبولی ئەوەی کرد کە ئەو کەسە بێ بڕیاری دادوەر لێ ببینێتەوە یعنی بەڕاستی ئەو دادگای ئێستا دەیبینن ئەو دادگای زۆرترین نایاسایی تێدا دەکرێتن ئەگەر هەر کەسێکیش هەیە دەڵێتن ئەوە وەنیە فەرموو ئەو کێسانی لە من دەستمدایە ئەو کێسانی لەکندا هەمووی کێسی نایاساییە بەگرت بە گیراوانی بادینان بە ئەزێدانی ڕۆژنامە نووسان بە داخستنی کەناڵەکان بە ئیهانەکردنی کەسایەتەکان ئیهانەکردنی کەسایەتی سیاسی و کۆمەڵایەتی و معنەوی بە هەموو شێوەکانەوە لەو دادگایە تەنها بڕیاری نایاسایی دەرەچیتن ئەگەر بڕیارەکە یاساییە با سەرۆکی داواکاری گشتی با سەرۆکی ئستئنافی هەولێر بابێتە سەرخەت باس لەوە بکاتن کەوا ئەو تۆمەتبار ئەو کەسە بۆچی گیراوە لە پێناو چی گیراوە ئەخر لە چی دنیا بووە باوکێک تاوانێک ئەنجامدا ڕۆڵەکەی دەستگیر بکرێتن لە خوێندن بێبەش بکرێتن لە باوشی داچی بێبەش بکرێت بەبێ بوونی هیچ تاوانێک بەڵێ ئێمە وەکو خۆمان ئەو ئەو ئیجراتە قانونیانەی کە لە دادگای لێکۆڵینەوە کرا و ئێمە تەمیزمان کردەوە بەڵام لە دادگای تاوانی سێ لای حتەمیزەکەمان ڕەت کراوە ئیجراتی لە بەرامبەر بکرێتەوە لە لێکۆڵینەوەی هەولێر. ئەوە تەواو نایاساییە دەژی ئەو کاتێک کە چوینە سەر ئەو تۆمەتبارە کە دەژی دەکەن ئەوەش نایاساییە بەڵام یانی پێم سەیرە باوکی تاوانی کردووە بەناو ئەو هەموو ئەفسەرە پلە باڵایە دا ڕۆیشتووە بە ئاسانی خۆی بەناو هەموو بازگە ئەمنیە بەناو هەموو تۆقە ئەمنیە توندەی کە لە شاری هەولێر باز دەکرێ هەیە تاوانێک کردو ڕۆیشتووە تەنها منداڵێکیان گرتووە کە لە کۆلێژە مەرحەلە سێی کۆلێژە کە کوڕی ئەوە بەڵام چەند ساڵێکیش دەبی جیابوونەوە لەگەڵ دایکی ئەنجامدراوە و پێکەوەش ناژین لە کاتی ئێستادا. پاساوی گرتنی ئەو کوڕەی دوای ئەوەی کەوا ئێمە ئەو ئیجراتانەمان دەست پێ کرد و کۆمەڵێک ڕێکاری یاساییمان دەست پێ کرد و باسمان لە هەندە حاڵەتی کرد لە دووی 12 هێنان وتەچیان لە لێک لە ئەفسەرەکان وەگرتووە کە گوایە لە شوێن ڕووداوەکە بوونی هەبووە باشە لە شوێن ڕووداوەکە بوونی هەبوو بەوێ داچوانی حاڵەتێکی زۆر تەبیعیە ئەو نووسراوەی بۆ کۆڕەک کراوە ئەو نووسراوی بۆ ئاسیا ئاسیا کۆمپانیا ئاسیا کراوە دەڵێ هیچ پەیوەندێک ئەنجام نەدراوە لە بینی ئەو دوو شخصە لە شوێن کامرەی چاودێری شوێنی ڕووداو بە هیچ شێوەیەک ئەو کەسە بوونی نییە بەڵام تەنها مەسەلەش کوردیە دەرێ پێت دەوەستم ڕاناوەستم تەنها ئەویان کردو هیچ کە لە گۆڕێ نییە و بە وەزارەتی ناوخۆ وەزارەتی ناوخۆ پێویستە بچیتن ئەفسەرەکانی ڕاهێنان پێ بکات نەوەکو خەڵکەکی بگریتن کەوا تاوانێکی ئەنجامدراوە بە ناویدا ڕۆیشتووە. خۆی مادەی 406 ی قانون عقوباتی عێراقی لەسەر کراوەتەوە لەبەرئەوەی کە تاوانی کوشتن ئەنجامدراوە بە بیانووی ئەوەی کەوا یارمەتی باوکی داوە. مەسەلەی قسەکردنەوە ئەوە دایکی جیاوەتەوە لە باوکی، هیچ پەیوەندێکی ئەویان نەماوە، ماڵیان جیایە، بەڵام تەنها چەند جارێک چووە وەکو کە بژێوی لێوەربگریتن بە بڕیاری دادگا و لە لەباتی ئەوەی لە جێبەجێکردنی هەولێ بیداتێ چەند جارێک چووە بۆ وەگرتنی بژێوی ژیانی خۆی کە وەکو کوڕی ئەو کەسە.